گۆتی کاتی خۆی عروس هاتیە ڕواندزی سوتاندیە. عروس مەبەستی ڕوس. ڕوس. بەڵێ. سالی 1916 هاتیە. عوسمانیەکان هاتینە کاولیان کردیە. بەڵام سمایل بەگ ئومێد بەخشی لەوەی دابووە ئازادی، سەقافەت لە بن شەبقەی ئینگلیزان دێ لۆیە وا بە هاملتۆنی دەرێ بەس بەداخەوە کە گەلی عەلی بەگ خلاص دەبی یەکەم سەیارە ئاودیو دەبی سەیارەکی عەسکەری بووە ئەو کاتی یەکەم فەوج بە ناوی فەوجی موسا کازم لە عێراق دامەزرا فەرعەکیان هینا لە باپشتیانی مەقەڕیان دانیە لەو ڕۆژی دایاننا هەتا سالی نۆهەت نۆهەت و یەک ئیبادە بوون جەیشی عێراقی هەمووی لەوێن دەربووە لۆیە دێ عیتابی لێ دەکا گلەیی لێ دەکا دەرێ من بەو خۆزگەیەی بووم مەکتەبممان لۆ بینن خەستەخانەمان لۆ بینن ئەنگۆ بۆنی باروتان لە بۆ مەهینا گلەیی لە هاملتۆنیەکە لە هاملتۆنی دەکا.